بەپێی بڕیارێک لەمەودوا جوتیاران دەبێت لە ڕێگای هەژماری بانکی هەژماری منەوە شایستە داراییەکانیان وەربگرن، ئەمەش نیگەرانی جوتیارانی لێ کەوتووەتەوە و پێیان وایە مووچەخۆران گیریان خواردووە بەدەست ئەو هەژمارەوە ئینجا نۆرەی ئەوانە. جوتیارێکی بەتەمەنیش دەڵێت، ناڕازیم و کەیفم بە بڕیارەکە نییە. وەڵاهی دۆخی جوتیاران زۆر باش نییە لەبەرئەوەی ئێستا پارەی پارمان وەرنەگرتووە. بەڵێ بەڵێ گەنمان چاندووە گەنمان الحمدللە ڕواون بەڵام ئێستا ئی پارمان وەرنەگرتووە پارە زۆر هیلاکین. وەڵاهی دەترسین بە هەژماری من هەر وەری نەگرین. ئەوە لەبەر دەستی خۆماندا نابێ. پێت وایە لە بەرژەوەندی جوتیاران بێ ئەم بڕیارە؟ من زۆرم بە کەیفێ نیە. حاڵەکە ئەوەیە 20 ملیۆن لەوێیە دەڵێ پارەی کەم تێدایە ملیۆنەکە دەداتێ بەخێر. یانی ئێوە زەرەر دەکەن بەڵێ لەو بڕوای دەم زەرەر دەکەین. کێ زەرەر دەکا؟ جوتیار زەرەر دەکا. ئەوە نیە بڵێ لێک ڕا ئەو پارەی وەگری وەکو قەرزی لەسەر کابرایەکی بێت شتەکت داتەوە بەخێر. خراپە بەڕاستی ئێستا ئەو پارەی ئەو پارەی وەریگرێ سەگەری هەزاران کەس وەری ناگرێ پێی وەرناگرێ ناتە دەرێ پارەکە بۆیان ناتە دەرێ. گرفتی زۆرە. گرفتی زۆرە ئەرێ وەڵا وەڵی ناڕازی نین وەکو ئێستا بێ چاتر جاران وەکو جاران چاترە سەربەخۆی باشترە بەدەست وان بێ ناخۆشە خراپە. لای خۆیەوە، وتەبێژی بەڕێوبەرایەتی گشتی کشتوکاڵی ڕاپەڕینیش لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا دەڵێت، بڕیارێکیان بۆ هاتووە، لەمەودوا پێویستە ئەو جوتیارانەی گەنم دەچێنن، هەژماری بانکی لە ڕێگای هەژماری من دروست بکەن. بۆ ئەمساڵ 2026 ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی ڕاپەڕین ئاگەداری سەرجەم جوتیارانی سنووری بەڕێوەبەرایەتی گشتیمان دەکەینەوە کە گەنمیان چاندووە و دەیانەوێت گەنم تەسلیمی سایلۆیەکان بکەن پێویستە هەژماری بانقی بکەنەوە یانی فۆڕمی هەژماری من پڕ بکەنەوە بۆ دەستپێکردنی ئەم پڕۆسەیە پێویستە جوتیارانی بەڕێز سەردانی فەرمانگە و هۆبە کشتوکاڵیەکانی سنووری بەڕێوەبەرایەتی گشتیمان بکەن لەوێوە نووسراویان بۆ دەکرێ ئاراستەی بانق دەکرێ و لەوێ بایۆمتریان بۆ دەکرێ و زایدەن فۆڕمی هەژماری منیان بۆ پڕ دەکرێتەوە بەو هیوایەین بە زووترین کات جوتیاران پەلە بکەن و بۆ ئەوەی بێبەش نەبن لە تەسلیمکردنی گەنم بە سایلۆکان ئامانج لەم پڕۆسەیە لە چاو ساڵانی پێشتر بۆ کەمکردنەوەی هەڵەیە زایدەن هەژمارێکی بانقیان هەبێ کە ڕاستەوخۆ پارەکە بچێتە سەری. جوتیاران دەستیان کردووەتەوە بە چاندنی بەرهەمەکانیان بۆ ساڵی نوێ، کەچی هێشتا بەشێکی زۆریان پارەی گەنمی ساڵی پاریان وەرنەگرتووە و ساڵانە حکومەتیش هاوکاری جوتیاران ناکات، بڕیاری وەرگرتنی شایستە دارایەکانیشیان لە ڕێگای هەژماری منەوە هێندەی تر بەشێک لەوانی بێزار و نیگەران کردووە. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری ڕاپەڕین.